تۆبەی کە مانگی ڕەمەزان کردمان، زۆرمان ئەوانەی کە بەتایبەتی خراپ بوون، خوشکە بەڕێزەکان بە تایبەتی، هەندێ برای بەڕێز بە تایبەتی، تۆبەیەکی باشمان کرد لە مانگی ڕەمەزانە. خوایە گیان تۆبە، گەڕامەوە بۆ لای تۆ، بەڵام ئەو تۆبەیە هیچ کاریگەری بەسەر ئێمەوە نەبوو. وتمان ایاک نعبد و ایاک نستعین، خوایە بەس عیبادەت بۆ تۆ دەکەین. دوای مانگی ڕەمەزان وازمان لە عیبادەت هێنا. دوای مانگی ڕەمەزان واز خوشکە بەڕێزەکانمان وازیان لە باڵاپۆشی هێنا، لە قوتابخانەکان وازیان هێنا لە باڵاپۆشی، لە زانکۆکان، لە بازاڕەکان، لە ئاهەنگەکان، لە بۆنەکان. ئەو عیبادەتە و ئەو تۆبەی کە وەعدمان دا بە خوا، وەعدەکەمان شکان، وەعدە خیلافین لەگەڵ خوادا. ئەو خوشکە بەڕێزەکی خۆی داپۆشی لە یەکەم شەوی ڕەمەزانەوە تۆبەکەی شکان، هەشە بردێ سەر، دەستی خۆش بێ. ئەوەی دەیباتە سەر بێگومان سەربەرز و براوەیە، ئەوەشی نایباتە سەر و لەسەری بمرێ بەڕاستی کارەساتە. مردنیش کات و ساتی بۆ نییە. چەند جار لە تۆڕە کۆمەڵایەتەکان دەبینین ئافرەتێک سافیرە فەقیرە لارە بێت و ئەمرێت، ئافرەتی حیجاب لەو لاو دەمرێ، یەکێ لە ناو نوێژە ئەمرێ، یەکێ بە گۆرانیەوە ئەمرێ، پەنا بەخوای گەورە، یەکێ لەسەر خراپە دەمرێ، یەکێ لەسەر چاکە دەمرێ. کاتەکە دیاری نەکراوە بۆمان. ئەوەی کە دەمرێ لە تۆڕە کۆمەڵایەتەکان زۆربەی گەنجە. لەوانەیە تۆ بەتەمای سەفەر و سیاحەتێک لە ڕووی تووش ڕووداوی سیارە بی بمریت، جەڵدەی دەماغ لێتدا بمریت. بۆیە مردن کات و ساتی بۆ نییە، خۆت بۆ مردن ئامادەکە. تۆبەت کردووە، بەردەوام بە لەسەر تۆبەکەی خۆت، بە ئیزنی خوا سەرکەوتوو دەبیت. بۆیە لە کۆتاییدا دەڵێم ئەو عیبادەتانەی کە کردمان، ئەو تۆبانەی کە کردمان، ئەو عیباداتانەی کە دەیکین، با کاریگەری بەسەر خۆمان و خێزانەکان و کچەکانمانەوە هەبێت. با پۆشتەی بەوانەوە ببینین، با پۆشتە بن، بە حەیا بن، بە شەرم بن. کەی دایکی ئێمە، کەی نەنکی ئێمە وەکو ئافرەتی ئێستا وابوو؟ خوشکە بەڕێزەکانم، ئێوەش دایکن، بە تایبەتی کاریگەری باشتان بەسەر مناڵەکانتانەوە هەبێت. کچەکانتان فێری سافیرەی مەکەن، عابایەکە داوە بەسەردا و کچەکەت سافیرەیە. فێری کە فێری ئەوەی کە بە حەیا و بە شەرم بێ، خۆت داپەشە ڕۆڵە گیان، دایە لەشکەکە گەرمە، ئاگری جەهەنم گەرمترە لەوە. خۆت داپۆشە لە پێناو خوادا، ئینشاڵڵا پاداشتێکی زۆر گەورە وگەری. خوشکە بەڕێزەکەم.